ئازیزان لەگەڵتان بەردەوامین لەم تەوەرەی پرۆگرامەکە باس لە تەزبیحەکەین لە کۆمەڵگەی کوردیا کە مێژوویەکی دێرینی هەیە و ئەکرێت لە کۆندا بڵێین بە دەگمەن هەبووە پیاوێک یان کوڕێک تەزبیحی هەڵنەگرتبێ و تەزبیحی پێ نەبووبێ باس لە هۆنینەوەی تەزبیحەکەین باس لە هەڵگرتنی تەزبیحەکەین بە گشتی لای تاکی کورد هەرچەنە لە ئێستادا وردە وردە بەرەو کەمبوونەوە ڕۆشتووە بەڵام خواستی هەر لەسەرە لای پیاوان، لای گەنجان، لای کوڕان، باس لەوە کەین کە تا چەند خواستی لەسەرە و جۆرەکانی تەزبیح کامانەن و و تەزبیحی لاسوورە، قەزوانی لاسوورە، ئابڵاق و جۆرەهای هەیە باس لە تەواوی جۆرەکانی تەزبیحەکەین بە میوانداری زۆر بەڕێز کاک هێمن سەعید خاوەن کار. کاک هێمن سڵاو دەی بەخێر بێی. زۆر زۆر سپاس دەکەم لێوەی دیاکۆ. کاک هێمن خواست لەسەر تەزبیح لە ئێستایا چۆنە لای گەنجان و بە عام کوڕان و پیاوان بە گشتی. وەڵایی بە عام بە عام باشە زیاتر خەڵکی سلێمانی و دەوروبەری زیاتر حەزیان لە قەزوانە. بەڵێ. سنوری سلێمانی زیاتر حەزی لە ئەبڵەقە سنوری ئەو دیو هەولێر و ئەوانە حەزیان لە دەست نەخشە پێلن لاسورە باینجانی سەوزی پێڵێن ڕەساسیە بلێین سلڤەری پێڵێن زیاتر ئەوان حەزیان لەوانە بەس سنوری سلێمانی لای خۆمان زیاتر حەزیان لە ئەبڵەق لە کۆنا هەر ئەبوایە پیاوێک یان کوڕێک پێی بوایە تەزبیحی هەڵگرتایە و بەردەوام لەگەڵیا بوایە بەڵام ئێستا ئەکرێت بڵێین کەم بۆتەوە؟ وەڵایی ئێستا بە عام هەر گەنج و پیر هەر حەزی لێ دیەوە پیرەکانیش ئیسەش گەنجەکان زیاتر حەزیان لە قەزوان هەیە بە عام قەزوانیان پێیە زۆربەی خەڵک هەر تەزبیحێکی پێیە و بۆ تەعزێ و بۆ ئەم لاو لا هەر عەزەکە بە دەستیەوە بێت بەکاری ئێنێت. زۆر باش جا ئێمە ئەگەر سەیری لاپەڕەکانی مێژووش بکەین ئەبینین لەوەی کە تەزبێح مێژوەکەی بۆ 3000 ساڵ لەمەوبەر ئەگەڕێتەوانێ هەر لە لە دینە جیاوازەکانا لەوەی کە تەزبێحیان بەکار هێناوە ئەگەر سەیری بکەین لە زۆربەی لە دینە جیاوازەکانیشا لە ملیانا بۆ تەزبێحەکە ئەتوانین بڵێن ئەو کەسانەش هەنێکیان کە بەکاری ئەهێنن وا هەستەکەن کە زیاتر نزیک بوونەوەیەکە لە نێوان خۆیان و لە نێوان خوایە کە بەکاری ئەهێنن ئەو تەزبێحە؟ بەڵێ ئیستا زیاتر ئەو کاتانەی کە بەکاریان هێنا کۆن قەزوان نەبوو بەڵێ. بلین کارب بوو سەندەلوسی ئەڵمانی بوو زیاتر ئەو شتانە شوشەیان بەکارێنا بەڵێ. ئەوە چەند ساڵێکە خەڵک حەزی لە قەزوان و قەزوان بەکارێنێنا زوو هەمووی سەندەلوس و کارب بووە کارب بەردێکی شیلەی دارە دروست ئەکرێت ئەوە ئەوە بەدەستەوە ئەگرن ئەمجارە سەندەلوس مادەیەکی ئەڵمانیە دروستی ئەکەن ئەوە کۆن بەکارێنن بەس ئێستا هەمووی قەزوانە و لە سنووری سلێمانی خۆمانە ئەم سنووری عێراق زیاتر بە عام خەڵک حەزی لە قەزوانە لە بەرۆی بۆ زۆر لەمە شارەزانێ نازانێ ئەم شتە چییە. باشە کاک من هەر با لە باسی دینەکە دوور نەکەوینەوە ئەوانەی کە بۆ بواری ئاینی لە ڕووی دینیەوە تەزبیح بەکارەهێنن بۆ منە مسلمانەکان 101 دەنگ بێت تەواوە باشە بەڵام 33 دەنگ بۆ کێیە؟ زانی چی 33 دەنگ بۆ ئەوانەیە ئەو کەسانەیە کە زیاتر بلێن پانتۆڵ شل لە پێەکەن خۆشتر هەڵگردنی ئەلێ کورتە 33 دەنگ بەکارێنم. بەڵام کریستیانەکان ئەڵێ 33 دەنگ بەکارەهێنن. بەڵێ لە دینی مەسیحا 33 دەنگ. من نازانم. ئەگەر شارەزایی لەسەری هەبێت. شارەزای ئەوەیان و نیم. دینێکی تر هەیە کە ئەڵێ 1001 دەنک بەکارهێنن بەڵام ئەمە لە پەرستگاکانا ئەیهێڵنەوە لەگەڵ خۆیانا هەڵی ناگرن بێگومان 1001 دەنک زۆر زۆر زۆرە. زۆرە 1001 دەنک نا وەڵایی لێرە ئێستا زیاتر خەڵک 33 دەنک بەکارێنێ مورووە. موروە گەنج زیاتر 33 دەنک بەکارێنێ موروە بەس پیاوە پیرەکان و بلین ئەو ئینەکان قەزوان سەوی یەک دەنک ئێستا وای لێ هاتووە بۆ بە 155 دەنک بۆ بە 200 دەنک ئاوا درێژیان کردوێتەوە تۆزێک بەس 33 دەنک زیاتر لە موروە لە قەزوان نا بەکاری نایەنن. زۆر باشە کاکە من ئەو کەسانەی کێن بۆ لای ئێوە خواستیان لەسەر بەکارهێنانی تەزبیح هەیە تا چەند ئەو کەسانە هەندێک جار گەنجەکان بۆ ئەوەیانە کە شتێ لە دەستیانا بێت لەوەی کە هەنێ جار ئەڵێ ئەگەر ئەو شتە لە دەستا بێت لایەنی دەروونیەکەشت ئارام ئەبێتەوە بە تایبەتی ئەو تەزبیحانە هەنێکمان بینیوە کە زۆر زۆر دەنکەکانی کەمە زۆر زۆر بچووکە کەواتە گەنجەکان زیاتر خواستیان لەسەر ئەوەیە کە هەر شتێک بە دەستیانەوە بێت بۆ جوانی بێت زیاتر. نا زی وا هەیە بۆ دەستی بە دەستیەوەی ئەگرێت بلێین بۆ مێشکی باشترە ئیسراحەتر ئەکات مێشکی لەگەر بە دەستمەوە نەبێت ئیسراحەت ناکەم بۆ سەحەت باشترە بۆ مێشک باشترە مێشک فۆرمات ئەکاتەوە تۆ ئەگەر هیچ بە دەستەوە نەبێ بڕۆی لەوا چێ بەعزێ شتەیە بێ بەس ئەو بە دەستەوە بێ خۆتی پێوە مەشغوڵەکەی خۆشترە تایبەتی پیاوەکان کە ئەچن بۆ پرسە دایمە ئەیانەوێ شتێ بە دەستیانەوە بەڵێ بەڵێ بۆ تەعزیە بۆ شتانە خۆتی پێوە مەشغوڵەکەی باشترە و بۆ شوێنانە خۆشترە تەزیع بە دەستەوە بگریت. جا با باسی جۆرە جیاوازەکانی تەزبیح کەین بە تایبەت تەزبیحی قەزوان ئەمەی بە دەست منەوەیە چیە؟ ئەوە ئەبڵەقە. ئەمە. چی بە چییە ئەمە تۆ ئەیناسیتەوە ئەوە کە پێی ئەبڵەقی ئەوترێ ئەبڵەق؟ ئەبڵەقی خاوێی و شاخەی لای قەراخە. باشە. ئەوە ئەبڵەقە، ئەمانە لاسوورەی ئەوانەی کە. با من ئەوە بێنم. ئەمە لاسوورەیە. بەڵێ ئەوانە لاسوورەیە. کاک مونای دیار هەر باسی کە بۆمان. ئەمە لاسوورەیە. بەڵێ ئەمانە لاسوورەیە. بۆچی پێی ئەوترێ لاسوورە و قەزوانەکەی هی کوێیە؟ با تێت گەیەنم ئەمە دارەکەی سوورە. بەڵێ. دارەکەی سوورە لە مانگی یانزەیە مانگی یانزە دەست نەخشی ئەکەن. بەڵێ. بە دارەکەوە نەخشی ئەکەن کە نەخشی ئەکەن پێڵێن لاسوورە. زۆر باشە. پێڵێن لاسوورە ئەمانەیان سلڤەری پێڵێن ئەمەیان. ئەم جۆرەیان سلڤەری پێ بەڵێ سلڤەری پێڵێن. ئەمانەیان لاسوورەیە. مەبەستت لە چی کاڵی دەست نەخشی ئەکەن؟ بە تەڕی بە دارەکەوە مانگی یانزە مانگی یانزە نەخشی ئەکەن کە نەخشی ئەکەن لە مانگی دوانزە یەک لێیەکەنەوە پێرن لاسوورە خۆی دارەکە لە ئەسڵا لاسووری قەزوانەکەی سوورە سوورە کە ئەو نەخشەی ئەکەن پێرن لاسوورە. ئامادەکردنەکەی چۆنە؟ بەڵێ بە تەڕی ئەکرێ بە دارەکەوە مانگی یانزە بە دارەکەوە نەخشی ئەکەن هەتا مانگی دوانزە یەک مانگی یەک و ئەوانە لێیەکەنەوە پێنن لاسوورە. کاک هێمن ئەمە دەست نەخش کرا و لە مانگی دوانزەیە لێکرایەوە ئامادەکردنەکەی چۆنە بێت بۆ ئەوەی کە دواتر بۆنرێتەوە بۆ تەزبیح ئامادەکردنەکەی ئیتر ئێمە ئەیهێنین کونیەکەین جیازمان هەیە بە جیاز کونیەکەین سمارتۆ پۆڵیشی ئەکەین و ئەیوەنینەوە ئەیخەینە بازاڕەوە. باشە ئەمە لاسوورە؟ بەڵێ ئەمە لاسوورە. ئەمانەی کە بەدەستی منەوەیە ئەمانە چ جۆرێکە؟ ئەوەیان سەندەلوسە، ئەوەیان تورابە، تر ئەوانەی تریان زەردەکان کاربی پێ. با لە قەزوانەکە بمێنینەوە ئەمەیان ئەمە چ جۆرێکی قەزوانە؟ ئەمە سلڤەری پێ ئەڵێن، باینجانی پێ ئەڵێن. باشە فەرقی چییە لەگەڵ لاسوورەیە؟ جیاوازیەکەی چییە؟ جیاوازیەکەی و دارەکەی ڕەساسییە. قەزوانەکە ڕەساسییە. زۆر باشە ئەبڵەق کامەیە؟ ئەبڵەق ئەمەیانە. ئەمە هەر ئەبڵەقەکە هەر دارەکە خۆی ئاوایە. ئەمە ئەبڵەقە؟ بەڵێ. جیاوازی ئەبڵەق لەگەڵ لاسوورەیە لەگەڵ ئەو جۆرەی تریانە چییە؟ هیچ شتێک نییە خۆی ئەمەش هەر ئاوە بلێین ئەبڵەقە هەر قەزوانەکەی ئاوایە بەس بە دارەکەوە نەخشی ئەکەن. بە دارەکەوە کاتی هین بە تەڕی. ئەمەیان نەخش ناکرێت؟ نا ئەوە نەقش ناکرێت هەر بە ئەبڵەقی ئەیەڵنەوە. زۆر باشە ئاساییە گەر پرسیار لە نرخەکەی ئەمانە بکەین کە بە دەستمانەوەیە؟ زۆر ئاساییە ئەمە تەقریبەن ئەچێتە 150 هەزار. بەڵێ. لاسوورە. لاسوورە بەڵێ. باشە. ئەبڵەقیشی تر لە پانزە هەزارەوە هەیە هەتا ئەچێتە سە هەزار 150 هەزار. کامیانە ئەگاتە 500 دۆلار؟ لاسوورەیە. لاسوورەیە. بەڵێ. ئەمەی کە بەڵێ لاسورێ هەیە ئەچێتە پێنج هەزار. ئەوەیان. بەڵێ ئەچێتە پێنج هەزار چوار هەزار. ئەم دوو لاسورانە فەرقیان هەیە لەوەی کە بەڵێ ئەمەیان لاسوری تەواوە ئەمە لاسوری پێ ئەلێن ئاها سوورە بەڵێ ئەمەیان ڕەساسیە. کەواتە ئەمە هۆکارە بۆی کە لە نرخەکانیشا جیاوازیان بەڵێ بەڵێ فەرقی هەیە جیاوازی هەیە. تەزبیحێک هەیە لە بازاڕ ئەفرۆشرێت هەر قەزوانە کە منێک ڕەنگە شارەزاییم تیای نەبێت وەکو ئەوە بیبینم. هیچ نەزانم کە ئەمەیان لا سوورەیە ئەمەیان ئەبڵەقە بە هەزار دینارە. ئەوە ئێرانیە و بۆیاخی ئێرانی پێ باشە ئەوە ئێرانەکان جیاوازی چییە لەگەڵ ئەمانە؟ هیچ شتێک نییە هەر بۆیاخیان کردووی ناوتە ئەبڵە قەزوانێکی ئاسایە سادەیە. باشە ئەوە بە دەنگ بەدەستەوە ناشرین ئەبێت؟ بەڵێ. ئەی ئەمەیان بەدەستەوە؟ ئەو دانەیە کە هێنام ئەوەش بۆ نموونە هێنام ئەوە بۆیاخە بۆیاخی ئێرەیە. کوامەیانە؟ ئا ئەوەی ئەمەیانە؟ بەڵێ بەڵێ. باش ئەمە؟ ئەمە هەر بۆیاخێکی ئیحتیادییە ئەمەیان بۆیاخێکی ئیحتیادیە بە دە هەزارە. ئەمە ئەو جۆرە بەڵێ هەرزانەیە کە ئەو بە دە باسمان کرد. هەزار ئەمە بای 20 هەزارە. باشە. ئەبڵەقێکی ئیتر زۆر ئیحتیادیە باشە بای با 20 هەزارە. باس لەوە بکەین کە لەناو بۆکسەکەیایە. بەڵێ. ئەوەی ناو بۆکسە چ جۆرێکە؟ ئەوە کارەبی پێ ئەلێن سەندەلوسی تیایە کارەبی تیایە بەس ئەوانە کۆنن. ئەمە خواستی لەسەرە بۆ بەکارهێنان؟ بەڵێ. زۆریش. زۆر باشە. کارەبایی کامەیە کاک هێمن؟ ئەو زەردانە کاربن. ئەوە باشە. ئەمە کارەبی ڕووسیە. باشە. ئیتر ئەمانە کە هەمووی سەندەلوسن. ئەی کامە کارەباییە؟ کارەبایی نا کاربی پێ ئەڵێن. کارب پێ وترێ لە هەندێک شوێن پێ وترێ کارەبایی بۆ نمونە لە ناوچەی هەولێر پێ وترێ کارەبایی هەر ئەم کاربەیە پێ وترێ هەر ئەم کارەبایی؟ کاربەیە بەڵێ پێ ئەڵێن واتە هەر کارب. ناوەکەیتی کەوا ڕۆشتوە. بەڵێ ئیتر هەر ناوەکەی بە نەوعێکە ئەیکەن هەر زۆر باشە مەنتیقەیەک و. ئەمانە خەڵک خواستی لەسەرە بۆ ئەوەی کە با دابنیشین فەرموو. بۆی زانیاری زیاتر لەسەر بابەتەکەمان وەربگرین ئەم جۆرەیان زیاتر خەڵک خواستی لەسەرە بۆ دیاری بیبات یاخود بۆ بەکارهێنان بۆ خۆی یاخود بۆ وەڵایی هەڵگرتن؟ وەڵایی زیاتر خەڵک بۆ دیاری بەکارێنێت. بۆ دیاری بەکار. بەڵێ لەبەرئەوەی خەڵک لێرە لە سنوری خۆمانە گەورەیە. تۆ بیگرە بە دەستەوە لە بازاڕ ئەرێ ئەوش چیە ئەو شتە گەورە بە دەستەوە بەس خەڵک ئەیکڕێ بۆ دیاری زۆر جوانترە. کەسیشمان هەیە کە لە ماڵەکانا بینیومانە هەڵیان واسیوە هەڵێواسن لە بەڵێ شوێنێکا بەڵێ یان لە بەڵێ. چوارچێوەیەکیان ناوە و دایان ناوە. زۆر کەس ئێستا من خەڵکی زۆر ئەناسم ئەیکڕێت و هەڵێواسێ بەس بۆ جوانی. بەڵێ. بەڵێ بەڵێ. لاڕەشە کامەیە؟ وەڵایی لاڕەشەم نەبوو نەم نەمان هێناوە هێناوە؟ نە بەخوا باشە نەمبوو. هەر جۆرێکە لە قەزوان هەر باش. جۆرێکە لە قەزوان بەس لاڕەشە چۆنە ئەبڵەقە ئەو شاخە کە گڕ ناگرێت بەڵێ. کە ئاگرەکە گڕی ئاگرەکە بەری ناکەوێت پێدەن لاڕەشە. لایەکی ڕەشە بێت. لایەکی ڕەشە بێت بە گڕی ئاگرەکە دارەکە ئەسووتێ لایەکی ڕەشە پێدەن لاڕەشە. کامیان خواستی زیاتر لەسەرە؟ وەڵایی ئەبڵەق و لاسوورە و باینجانی. خواستی زۆر لەسەرە. زۆر زۆر لەسەرێتی بەڵێ. باشە وەکو ئەوانەی کە قەزوانن. بەڵێ. جۆرەکانی قەزوان. بەڵێ. باشە کاک هێمن کەسانێک هەن کە شارەزاییان لە تەزبیحا هەیە و تەزبیح زۆر هەڵەگرن و خۆشەویستیان بۆ تەزبیح هەیە بەبێ تەزبیح ناژین. وایە. ئەوە سەیرێکی تەزبیحەکە ئەکا ئەزانێ کە ئەم تەزبیحە ئەبڵەقە، لاسوورەیە، شە تەبعەن. ئەیزانن ئەوان ئەزانن کە کام جۆرەیەتی. وایە ڕاستەکەی. ئەمە چۆن ئەکرێت؟ ئەزانی چیە بە شارەزاییە. بەڵێ. شت کە شارەزا بوویت ئیستا کە من سەیری کەم بە دەستی تۆ ئەزانم ئەو قەزوانە هی کوێیە و چۆنە و چۆن نییە. بەس کابرایەکی نەشارەزا نازانێ. ئەوانەی کە شارەزان کە هێتە دوکانەکەتەوە پێت دەڵێ قەزوانێکی جوانم بەرێ تۆ قەزوانێکی ناشرینی بەرێ یەکسەر کابرا لێ کاکە ئەوم ناوێ من شتێکی جوانم ئەوێ شتێکی جوانترم بەرێ. زۆر باشە لەگەڵ ئەوەی کە تۆ شارەزایەکی زۆر زۆر هەیە لەم بوارەیا حەزەکەین بزانین تۆ لە کەیکەوە دەستت بەم کارە کردووە چۆن بووە کە دەستت بەم کارە کردووە؟ وەڵایی وەکو هیوایەت پێشا دەستم پێکرد هەر هیوایەت بوو قەت تەزبیحمە کڕی بە هیوایەتەوە ئاو بۆ خۆم بە دەستمە بوو تر حەز هیوایەتەکەم ئەوە بوو تر ئەو دوکانەم داناوە تەقریبەن دە ساڵە خەریکی ئەم ئیشەم. من هاتوومەتە دوکانەکەت تەزبیحێکی زۆر لە دوکانەکەتا هەیە. بەڵێ. تەبعەن هەستەکەم لە ماڵیشەوە ئەوە هەیە. وەڵایی هەمە لە ماڵیشەوە. خۆشەویستیت بۆ تەزبیح بەو زۆر جۆرە زۆر بێ؟ من دایمە دوانم پێیە. چەند تەزبیحە هەیە کاک هێمن؟ وەڵایی زۆرم هەیە نازانم. ئەی چۆن ئاوا ئەیبەخشیتەوە بە خەڵک کە ئەیبینی یەکسەر دانەیەکی تێ. وەڵایی ترەوە لە هەیە هەیە ئەیبەخشیتەوە هەیە ئەیەتیەوە تر جاری واش هەیە هەمووشی ببەخشێتی نابێ. هەنێ جارێ ئەڵێ بمەرێ بۆ یەک دۆست لەوەی کە ئیشێکی پێ دوایی سێگەی تەزبیحەکە نەماوە تەواو. وەڵایی قەزوان و شت کێشەم نییە لە قەزوانا بیشی بەخشی مشکیلە نییە بەس شتی گران بەڵام تیانە نابەخشێت نابێ. ئا شتی گران نابێ هەر نابێ دەستکاریش کرێ کاک هێمن نەوەڵا وایە؟ نابێت. زۆر باشە ئەم شێوازە جیاوازانەی دروستکردنەکەی لەوەی کە وتمان شێوازی جیاوازیە بەڵام لە دروستکردنەکەشیا لەو کاتێک کە یەکەم بە تەزبیحێک و یەکەم بە پەتەکەوە جیاوازی هەیە لە دروستکردنە هەنێکی هەیە کە ئەستەمتر بێت و کاتی زیاتری بوێت؟ بەڵێ وەنینەوە وەنینەوەمان هەیە چوار پێنج نەوعی وەنینەوەمان هەیە وەنینەوەمان هەیە وەنینەوەی سلێمانی پێڵێن هۆنینەوەی هەولێریمان هەیە. کاتێ بەپێی ناوچەکان جیاوازی بەڵێ. هەیە. جیاوازیەکەی چیە لە هۆنینەوەی سلێمانی و هۆنینەوەی هەولێر یاخود تەبعەن ناوچەیەکی دیکە؟ هۆنینەوەی سلێمانی هەر بلێین بە پەتەک کۆنەکەی جاران ئەیوەنینەوە زیاتر ئەو پیاوە پیرەکان حەزیان لە وەنینەوەی سلێمانیە. بەڵێ. بەس ئێستا گەنج و ئیستا زیاتر حەزیان لە وەنین ئەو وەنینەوە هەولێریەیە لەبەرەوەی بە سیم و بە هین ئەیکەین شتێکی جوانترە و زیاتر ئەمێنێتەوە. باشە وەکو گوڵینکەکە فەرقی هەیە جیاوازیەکی هەیە؟ بەڵێ ئەو کریستاڵی پێڵێن ئەو گوڵنە باشە ئەوە بلێین بە سلێم هینی هەولێریە بەس هینی سلێمانیەکە بەکرێکی عادیە بەوە ئەیکەین. باشە لەسەر خوا زیاتر تەزبیحەکان ئەهۆننەوە یان بەردەوام حازرتان هەیە و وەڵایی حازرمان هەیە بەردەوام بەس ئیتر لەسەر خواستیش ئەیکەین ئیسەر جی وا هەیە دەلێن ناوی لەسەر بنوسە ئی خۆم. لەسەر چ شتێک؟ لەسەر وەنینەوەکە. ئا لەسەر گوڵینکەکەی. بەڵێ لەسەر گوڵنگەکە ئەلێن ناوم بۆ لێ بنوسە ئێمەش ئەلێین ئەوە لێ نوسرێ بەس کاتی زۆر ئەوێتەوە. ئامادە کردنەکەی چەنی پێ ئەچێ؟ وەڵایی ئەوە تەقریبەن ڕۆژێکی پێ ئەچێت ناو نوسینەکە. ئەگەر ناوی لەسەر بێ. ئەگەر ناوی لەسەر نەبێت تەزبیحێکی ئاسایی؟ نیو سەعاتێکی پێ ئەچێت. نیو سەعاتی پێ ئەچێ بۆ هۆنینەوەکەی. بەڵێ نیو سەعاتی پێ ئەچێت. باشە ئەو بەنەی کە بەکارئەهێنرێت بۆ هۆنینەوەکە جیاوازی هەیە بەنێک بۆ بەنێکی دیکە؟ تەبعەن ئێستا ئەو بەنە هەمووی سین لە سینەوە هێت ئەو بەنە بەنێکی باشە. بەڵێ. بەکرەکەش هەر بڵێین هۆنین گوڵنەکەشی هەر لە سینەوە هێت تورکیمان هەیە ئێرانیمان هەیە زیاتر هینی ئێرانیەکە باشترە. ئێرانیەکە لە هەمووی باشترە؟ بەڵێ ئێرانیەکە لە هەمووی باشترە. ناپچڕێت یان چییە؟ وەڵای ئەبچڕێت هیچ شتێک نییە نەپچڕان نییە. نەپچڕان نییە هیچ شتێ نییە نەپچڕێ بەس کاتی ئەوێ تەقریبەن سێ چوار مانگێکی ئەوێ تا ئەبچڕێت. زۆر باش لەگەڵ ئەوەی کە ئەم تەزبیحە زۆر لە دەستە و زۆر بەکارئەهێنرێت زۆربەی کات لەوەی کە میکرۆبێکی زۆر زۆر هەڵەگرێت ئەگەر ئەم تەزبیحە بشۆرێت هیچ کێشەیەکی نییە؟ وەڵای ئەگەر بۆ دەستی خۆو بێت بیشۆی قەی ناکا بەس بۆ بازاڕ دوایی کە شۆری و خەڵک حەزی لێی ناکاتەوە لەبەرئەوەی بۆ ماتە بێت. بەڵێ ئەگەر ئەو کەسە هەیبێت و شتێکی باشی کڕیبێ و لەگەڵ شۆردنەکەیا تێک ئەچێت وردە وردە یان کێشەی تێکەچێت نیە؟ ئەرەوەڵا قەزوان تێکەچێت؟ تێکەچێت. باشە ئەی بەچی پاک بکرێتەوە ببورە ڕەوەند بەچی پاک هەر بکرێتەوە؟ یەک پەڕۆیەکی لێ بەی پاکی ئەکەیتەوە تەواو بە یەک پەڕۆیەک پاکی ئەکەیتەوە و. ئەگەر هی خۆو بێت یەک پەڕۆی لێ بە پاکە بێتەوە و عەیبی نامێنێ. باشە کاک هێمن هەر لەسەر ئەوەی کە ئەو کەسانەی کە شارەزاییان هەیە ئا ئاوایە لە تەزبیحەکە ئەکا ئیتر ئاوایەکی لێ ئەکات ئەڵێ ئەمە جوان ئەبێتەوە تازە ئەبێتەوە خۆی نوێ ئەکاتەوە. ئەبڵەق هەتا بە دەستەوە بێ جوان ئەبێتەوە. ئەم خشاندن لە یەک جوانی ئەکات؟ هەتا ئاوای لێ بکەی ئەو قەزوانە جوانتر ئەبێت. کەواتە تا بەکار بهێنرێت جوانتر ئەبێت. هەتا بەکار بێت نەخش دەرەکا بلێین خاڵ دەرەکا جوانتر ئەبێت. ئەمەی دەستی من ئەوەیە؟ بەڵێ. کە تاکو بەکار بهێنرێت جوانتر ئەبێت. هەتا بەکار بێنێ جوانتر ئەبێت. باشە هیچ تەزبیحێکت لایە کە مێژوویەکی زۆری هەبێت و هەر لات مابێتەوە و هەڵت گرتبێ؟ وەڵایی کاربێکم هەیە تەقریبەن پانزە پانزە ساڵە هەمە. ئەکرێ بڵێین بۆ فرۆشتن نییە؟ وەڵا هەر نایفرۆشم. بۆ فرۆشتن نییە ئەوەیان هەر هەر بۆ جوانی. هەر بۆ خۆم داناوە ئەرێ وەڵا. زۆر باشە لەگەڵ ئەوەی کە ئەڵێن تەزبیح زۆربەی کات پیاوان بەکاری ئەهێنێ بەڵام ئێستا ئێمە کچەکانیش ئەبینین لەوەی هەنێ جار وەکو جوانکاری بەکاری ئەهێنێ وەکو ملوانکە بەکاری ئەهێنێ یاخود هەنێ جار وەکو بابەتێکی جوانکاری لە مۆبایلەکە بەکاری ئەهێنێت کچانیش هەن سەردانی دوکانەکەت کەن بۆ زۆر زۆر ئافرەتان زۆر زۆرن بۆلام دەستبەند دروست دەکەن بەڵێ ئەیکەنە ملیان ئیتر بۆ هەدیە ئەیبەن ئافرەتیش زۆر زۆر بەکارێنێت زۆربەی ئافرەت تەزبیحی لە جانتاکەیەتی حەزی لێیە کە ئافرەتی وا هەیە تر ئەو موروانە ئەیکەن بە ملوانکە و بۆ شتانە بێ قەزوان بۆ دەست بەن ئەیکەن شتی زۆر جوانیان جوانیان بۆ ئێستا پیاوانیش بۆ جلی کوردی کاک من بەکارێ هێنن پێڵن حەت حەتۆکە ئەیکەن بە بەڵێ ئەیکەن بە مانۆک و مەدالیایەک بینیمە ئەرەوەڵا ئەیکەن خواسی لەسەرە زۆر زۆریش قەزوانەکە هەر لای ئێوە ئەبەن و دواتر ئەوانەی کە ئیشی دەست ڕەنگین ئەکەن دروستی ئەکەن؟ ئێمەش ئەیکەین. ئێوەش ئەیکەن؟ بەڵێ بەڵێ ئیعتیادیە. بەڵێ. هەر ئەو قینەکە ئەیەنن قردێلەکە ئەو شتەکە. دەرزیەکە؟ دەرزیەکە ئەیەنن بۆیان پێواکەین و تەواو دەستبەندیان بۆ خواستی لەسەرە؟ وەڵایی تەقریبەن تا ئێستا وازانم یەک دوانێک هاتوون بۆ بەس بۆ دەستبەند خواستی زۆر زۆر لەسەرە. بەڵێ. زۆر باشە کەسێ لای ئێوە ئەم تەزبیحانەی کڕیبێت و دوای ماوەیەکی زۆر بەکاری هێنابێ پچڕابێ یاخود شتێکی لێ هاتبێ بیهێنێ بۆ لای ئێوە بۆی کە دووبارە بیەوێت تازەی بکاتەوە هەر هەمان ئەوەی خۆی بەکاری بێنێتەوە؟ زۆر ئاساییە زۆر هەیە بلێین ڕۆژانە ماوە دوو سێ مانگێک گرێ بە دەستەوە ئەیهێنێتەوە بۆ لای ئێمە ئەلێ بۆم چاکەنەوە ئێمەش بۆی ئەوەنینەوە و یەک پەڕۆی بۆ لێدەین و بۆی ئەیینەوە تازە ئەکەنەوە. بەڵێ. کاکە من خۆ چی بەکارئێنی؟ خۆم ئەڵێی کار. بەردەوام دوو تەزبیحم پێ بزانم خۆ چیو پێیە. وەڵا خۆم کاربێک و سەندەلوسێ بەکارئێنم. بەردەوام ئەو دوانەو پێیە؟ ئەرەوەڵا هەر دایمە ئەو دوانە. دوانەشە ئەو دوو جۆرەیەتی کە نا هەر دانتەتە؟ ئەتر ئەو دوانە تر ئەیگۆڕم بەس ئەمەیان هەر ناگۆڕم ئەمە هیچ باوە بەس ئەمە ئەگۆڕم لەگەڵ ئەمەیان بۆچی ناگۆڕی ئەتوانین پرسیار بکەین؟ وەڵای ئەوە کارب هەر نایفرۆشم بۆ خۆمم داناوە. یادگاریەکەی هەیە لەگەڵ یان چی نەوەڵا بووە؟ یادگا قەزیە یادگاری نیە ئەمە شتێکی جوانە و. خۆت حەزت لە بەکارهێنانی ئەوەیە. ئا 101 دەنکیەوە تر بۆین خۆشترە. باشە کاک هێمن جۆرە تەزبیحێک هەیە کە پێشتر ئەڵێین باس لەوە ئەکرێت کە بۆ نەخۆشی بەکار هاتووە و کەسێک بە تایبەتی ئەو کەسێک کە زەردووی گرتبێت پێیان وتووە بڕۆ ئەو موروە بەکاربێنە یا بیکاتە ملی یان وەکو تەزبیحێک بەدەستیەوە بێت کام جۆرەیانەوە؟ بەردی کاربە. لە ئەوەی کە لە بۆکسەکەیە؟ بەڵێ بەردی کارب بەردی زەردوویە. بەڵێ. تا بلێین لەو وڵاتانەی کە سین و ئەوانە ئەیکەنە ملیان بۆ پەستانی خوێن. بەڵێ. بۆ زەردووی بۆ هەموو شتێکە بێ ئیتر ئارەقی پێ ئەکەیتەوە لە ملی کە هەفتەیە لە ملتا بێ هەموو گیانتە بێ بە ئارەق. زۆر باش. مەرجانیش بوونی هەیە لەو تەزبیحانەی کە لەسەر مێزەکەیە؟ نا مەرجانم نییە. مەرجانمان نییە. نەوەڵا. باشە کاک هێمن هەر سەبارەت بە ئەوانەی کە بۆ تەزبیحانەی کە بۆ نەخۆشی بەکارێن باس لەوە کرێت هەندێک لە پزیشکە دەروونیەکان تەزبیحی قەزوان ئەنووسن بۆ کەسانێک کە نیشانەیەک لە نیشانەکانی نەخۆشی دەروونیان هەیە یان نازانن دەستیان چی لێ بکەن لە شوێنێکا لە شوێنێکی گشتیا بن تەزبیحێکی قەزوانیان بۆ نووسن کە بەکاری بێنن. ڕاست دەکەی پێشەکی وتم وتم هەیە بە دەستیەوە نەبێت بەعزێ کەس هەیە تر خۆی بە شتێکی کەوە مەژغوڵەکە لەواچێ دەست بۆ گوێی بەرێ دەست بۆ دەمی بەرێ بەس کەوەی بە دەستەوەیە تو خۆی بەوە مەژغوڵەکات بۆیە دکتۆر ئەینووسێت لەبەرەوەی شتێکی خۆشە بۆ دەست بە دەستیەوە بەکارێنێ و بۆیە دکتۆرەی نووسێت. بەڵێ. زۆر باشە جا ڕۆن لەگەڵ ئەوەی کە تۆ ئاماژەت بۆ کرد کە لە بۆ نەخۆشی بەکار هاتووە من لە هەندێک شوێن ئەخوێنمەوە ئەڵێن کاتی خۆی وا بەکار هاتووە لەوەی کە تەزبیحەکە خراوەتە ئاوێکەوە لە دواییا ئاوەکەی خوراوەتەوە ئەو کەسانەی کە سەردانی تۆیان کردووە قەت هەبووە کەسێک هەبێت بۆ شتێکی جیاوازی بووبێت بۆ بیروباوەڕێکی جیاوازی بووبێت کە ویستبێتی ئەم تەزبیحە بەکار بێنێت؟ شتی وام نەبیستووە تا ئێستا نەهاتووە بەلامەوە ئەوانە. هەیە هەموو کەسێ بە هەموو شتێ بەکارێنێت خەڵکێ کارب ئەخوات وردی ئەکات و تۆزەکەی خۆڵەکەی ئەخوا. باشە ئەمە ئەکرێ بڵێین جیاوازترین کڕیاری تۆیە لە تەزبیحە؟ بەڵێ. ئەکرێ بڵێین جیاوازترین کڕیاری تۆیە لە تەزبیحە؟ یان کەسی زۆر جیاواز هەیە کە سەردانی تۆ کەن و. بەکارهێنێکی زۆر باشی تەزبیحن؟ هەیە هەیە زۆر زۆرم هەیە مشتەری زۆر زۆر هەیە بەکار هاتنی کارەبا سەندەلوس زیاتر حەزیان لەو شتانەیە قەزوانی بەرێ بە بە بەلاشیش نایەوێ. زۆر باشە لەگەڵی کە ڕەوەند ئاماژەی بەوە کرد لە بازاڕەکانا لە هەنێ جا هەنێ جۆر تەزبێ هەیە تر لە هەزار دینارەوە تا دە هەزارێ وەکو خۆشت وتت کە لێرەش هەنێکی هەیە ئەکرێ کەسێک بێ بۆ دوکانەکەی تۆ بڵێ ئەمە ڕێک لەوەیە کە من لە دەرەوە بە هەزار دینارە یاخود بە پێنج هەزارە لە دواییا تۆ بۆی شی بکەیتەوانێ و ئەویش باوەڕ بەوە بکا ئیتر بێتە سەر ئەو قەناعەتەی بەڵێ ئەم دوو جۆرە تەزبیحە جیاوازیەکی هەیە. زۆر هەیە هێت هێت ئەلێ تەزبیحێکم بەرێ بە هەزار دینار ئەلێم من تەزبیحی هەزار ئەلێ بۆ لێیا بە هەزار دینارە ئەلێم کاکە گیان ئەوە بۆیاخی ئێرانیە بە هەزار دینارە من نیمە من لە 5000 و هەمە هەتا چەنێک ئەتەوێ هەمە تر کابرا قەناعەتی پێکەم ئەلێم کاکە ئەوە شتێکی ئاوایە و بە هەزار دینارە وەڵی هیچ شتێک نیە هەر ئەوەنەی ئەلێی بە دەستمەوەیە تا قەناعەتی پێکەی تر تەزبیحێکی لە پێنج هەزاری بێ دە هەزاری بێ ئەیباتوتەوە. بەڵێ دەستەکانت خۆش بێت کاک هێمن زۆر سپاس بۆ سپاس تۆ دەکەم. زۆر زۆر سپاس خۆشحاڵ بۆ بووین. ئامادەبوونت. سەرچاوەکان سپاس بۆ زۆر زۆر ئامادەبوونت. سپاسانەکەم زۆر زۆر سپاس. مەمنون.